فکر دەکرێت ئێوە لە ئاستی بەغدا چی دەگۆڕن؟ بەڵێ بەغا وەکو کوردستان تا ساڵێک لەمە پێش لە کوردستانی هەموو لایەنە سیاسەکان پیان وا بوو ئەوەی کە بەشدار نەبێ لە کێکی حکوومەتە ماڵوێرانە بێ و ئەفوشێتەوە و ئەپلێشێتەوە و لە ناوەچێت. ئێمە لە ماوەی ساڵی ڕابردووە ئیسپاتمان کرد ئەتوانێ معارەزەش بیت لە ناویش نەچیت. بەداخەوە ئەو عقلێتە سیاسی هەتاوەکو ئێستا لە عێراقا زاڵە بەسەر هەموو لایەنە سیاسیەکانە. پێیان وایە ئەگەر لە معارەزا بن مەحوە بنەوە، ئەگەر لە معارەزا بن هیچیان نامێنێ، کەسیان پێوە نامێنێ. لەبەرەوە بە باوەڕی من لەم قۆناغا هیچ یەکێک لەو لیستانەی کە ئەتنایەنێن لیستە براوەکان ئامادەنین ببن معارەزە لە پەرلەمانی عێراقیە، بەڵکو هەمویان چاوێن لەوەیە کە بەشێک لە وەزارەتەکانیان بەرکەوێت و وەزارەتی چاوریشان بەرکەوێت بۆ ئەوەی کە بتوانن خەڵکەکەی خوانی پێ رازی بکەن و خوانی پێ بەهێز بکەن. ئێمە لە بەغا ئەوەنە کورد ئەگەر هەمووشی ببێ بە معارەزەیەکی کاریگەر نابێت. لەناو ئەو معارەزە لەناو ئەو فراکسیۆنە بڵێن هێزە کوردی کە لە پەرلەمانی بەغا ئێمە بە تەنیا معارەزە بین شتێکی ئۆتۆ لێ سەوز نابێت، بەڵام ئێمە بە ئوسلوبی خۆمان هەموو ئەو بیر و بۆچوونانی کە هەمانە لەسەر وەزڵی عێراقی لەسەر وەزڵی کوردستانی بێگومان لە ماوەی 4 ساڵی داهاتووە فراکسیۆنەکەی ئێمە لەوێ ئەی خاتە بەردەمی پەرلەمان و دیفاعی لێکە ئەیتر چ لە حکومەتا بێت چ لە دەرەوەی حکومەتا بێ. باس لەوە کرد کە بەشێکی زۆر لە هێزەکان یان لیستەبراوەکان بەژاریەکەن لە کێکی حکوومەتاوە، باسیش لەوە کرد کە ڕەنگەوە کورد ئەگەر لەوە پۆسیۆنا بێ ئەوەندە دەنجیشی کاریگەری نەبێ. باشە کوردیبوونی هەندێک پۆست ئەگەر بەژاری کرا لە حکوومەتە، کوردیبوونی هەندێک پۆست کاریگەری ناکاتە سەر بێدەنگبوونی ئێوە تەنها لە بەرەوەی کووردە؟ بۆ نمونە ئەگەر وەزیرێک ببوورە، یعنی ئەگەر وەزیرێک کورد بوو بەڵام گەندەڵ بوو نەخوا نەخواستە ئێوە لێ بێدەنگە من تەنها لە بەرەوەی کە کووردە؟ بێگومان نە. ئێمە لە زووەوە باسی ئەومان کردووە هەر لە سەرەتای هەڵبژاردنەوە ئەو مەبدە جاهیلی کە وەختی خۆی عەرەبە جاهیلەکان نیشان پێ کردووە ئونسوور ئەخاکە ظالیمەن و مەظلومەن، ئێمە هەرگیز پەیڕێیەوە ناکەین. هەر بە وەزیرێک هەر کار بەدەستێک لە کوردستان بێ یا لە بەغا بێت کە لە ڕێگای ڕاست دەرچوو ئیتیهام کرا بە کۆمەڵی ئیتیهادمی جیاجیا لەوانە گەندەڵی و غێری گەندەڵی، ئێمە لێ بێدەنگ نابین لەبەر خاتری ئەوەی کە کووردە تەنانەت لەبەر خاتریەوەی کە ئەگەر سەر بە ئێمەش بێت سەر بە خۆشمان بێت ئێمە دیفاعی لێ ناکەین، نەک دیفاعی لێ ناکەین، هەوڵ دەین کە ڕایکێشین بۆ بەردەمی دادگا. زۆر باشە لەسەر مەسەلەی پۆستەکانی بەغدا لەگەڵ تەمێنمەوە بەڕێز تەجروبەیەکت هەیە لە ساڵی 92 چەند بۆچوونێکت هەبوو بەوەی کە ئیستیفادە لە خەڵکی بێلایەن بکرێ و ڕەنگە لەم دوو لە تەجروبەی هەڵبژاردننی دوو فراکسیۆنەکەش لە 25 حوت و 23 بە دوای خەڵکی بێلایەن ئاگەڕابن. ئێستاش بۆچوونتان وایە کە بۆ وەرگرتنی پۆستەکانیش لە بەغدا مەرج نییە خەڵکەکان لە چوارچێوەی ئیتاڕێکی سیاسیا بن یان ئیستیفادە بکەن لە خەڵکی بێلایەنیش ئەگەر کەفوو بوو؟ ئێمە هەڵبەتە ئەم قسەیان ببوو، ئەم قسەم لێەوەیە کە پێشتر لە بینی نیشتی و پارتیا زیاتر پۆستەکان پۆستی حیزبی بوون و لەسەر ئەساسیشی حیزبی بەحت یاخود حیزبی ڕوت دراوە بە خەڵک. بەڵێ ئێمە یەکێ لەو خوانەی کە پاڵی پێوە ناوین بۆ ئەوەی بزوتنەوەیەک بنای بزوتنەوەی گۆڕانەوە بینینە پێشەوە، پێمان وایە یەکێ لەو گۆڕانانەی کە ئێمە ئەمانەوەی بیکەین لە کۆمەڵگای کوردی و لە سیاسەتی کوردی و لە پەیوەندی بینی حکوومەتی هەرێم و مرکز ئەو بە حیزبیکردنی کۆمەڵگایە. ئێمە گوتاری سیاسیمان کە کاتێک باسەکەین ئەڵێن گوتاری سیاسی ئێمە جیاوازە لەوانی تر، ئەوەیە کە ئێمە گوتاری حیزبی بگۆڕین بە گوتاری نیشتیمانی و بە گوتاری نەتەوەیی و لە هەمان کاتە هەوڵ بین بە حیزبیکردنی کۆمەڵگا بە حیزبیکردنی پۆستە گرنگەکانی کورد بە حیزبیکردنی پەیوەندی بینی هەرێمی کوردستان و حکوومەتی بەغدا بگۆڕین بۆ پەیوەندی بینی کورد و بینی حکوومەتی بەغدا و لەو چوارچێوەشە ئێمە پێمان وایە هەموو هاوڵاتیانی کوردستانی عێراق حەقی تەبیعی خۆیانە کە پۆستی بەرز و پلەی بەرز لە حکوومەتی عێراقا وەربگرن و جێگەی خۆیان بکەنەوە. باش ئەگەر بەژماری کورسی بێ بزوتنەوەی گۆڕان بەتەمای چ پۆستێکە لە بەغدا؟ تا ئەو گفتوگۆ شتانە بەلایەکان نەکەوێ ئەمە هیچ هینێکمان نیە لەسەرەوە، یعنی بیر و بۆچوونێکی تایبەتیمان نییە. یعنی بۆچوونێکی تایبەت یاخود خۆتان ئامادە نەکردو بۆی چه حەقیبەیەک یاخود چ جانتایەک وەرەگرن لە وەزارەتی لە حکوومەتی عێراقیە؟ ئەو چاوەڕێی ئەو گفتوگویە ناکەین کە ئێستا بەڕێگاوەیە. زۆر باشە قسەیەکە یاخود دەگوترێت کە قسەی لەگەڵ نەشورە مستەفای کراوە بۆی بێدەنگ بێت لە ئاستی هەرێمی کوردستان یاخود لانی کەم بەڕووی میدیاکانی دەرەوە بۆ ئەوەی کە تا ئەو کاتی کێشەی سزادراوەکان یاخود سزای سیاسی لە کوردستانە نامێنێت بۆی گوتاری کوردی پەرت نەکرێت. ئەمە ئەسڵی هەیە خود ڕاستە؟ ئەو قسەیە هیچ بنەمایشی نیە، ئەو هیچ کەسێک هیچ لایەنێک هیچ تاقمێک داوای لە من نەکردووە کە بێدەنگ بم و دڵنیا بە
ئێمە سەردەمێک قسفی کیمیایی نەیتوانیەوە ئینمان بکات و ئەمانە لەبەرەوە سەر بۆ هیچ فشارێکی سیاسی دانانەوێنین کە دیفاع لە حقوقی هاوڕێ و هاوکار و لایەنگر و دۆستەکانی خۆمان بکەین ئەو قسەی بێ بنەمایە پێم وایە ڕۆژنامەیەکی مەحەلی لێرە بڵاوی کردبووە کە خۆی دروستی کردبووە هەوڵەکە. باشە کاک نەوشیروان ئێوە لە ڕابردوودا بەڕێستان زۆر ڕخنەتان لە نوێنەرایەتی کورد گرتووە لە بەغدا. دەکرێت بزانین کە گرنگترین ئەو نەریتە تازانە چین کە ئەتانەوێت لە پەرلەمانتارەکانی خۆتانە هەبێ لە بەغدا بەتایبەت لەسەر ئەساسی خستنە ڕووی هەموو ڕاستیەکان لەسەر ئەساسی مەسەلەی شەفافیت. ئەوەی کە ئێمە بەلامانەوە گرنگە ئەو فراکسیۆنی گۆڕان لە بەغا پێشتر بەرنمەیەکیان هەبووە لە کاتی ئینتیخاباتە. ئەو بەرنمەیە کە بۆ بەغا تەرەحمان کردو درێژە کێشانی ئەو بەرنمەیە کە لە 25 حوتە تەرەح کرابوو ئەنی یەکتری تەواوەکەن. وەکو باسم کرد مهمترین شتەوەیە گوتاری فراکسیۆنەکەی ئێمە جیاوازە بێ، گوتاری ئێمە گوتارێکی نیشتیمانی و نەتەوەیە بێ، گوتاری حیزبی نابێ و نەک هەردیفاعکردن لە بەواجی بەزانن لە حقوقی هاوڵاتیانی کوردستان بەڵکو لە هەموو مەسلەیەکا کە دیفاعکردن بێ لە حقوقی هاوڵاتیانی عێراقیش، دیفاعکردن بێ لە مافی مرۆڤ، ئەو مەسەلە ئەساسیانی کە پەیوەندی بە شەفافیەتەوە، پەیوەندی بە عەدالەتی ئیجتیماعیەوە، پەیوەندی بە دانانی سنوورێک بۆ تەدەخولی حیزبە سیاسیەکان لە کاروباری حکوومەت، هەموو ئەو شتانە ئێمە لە پەرلەمانی عێراقیشە بێگومان دیفاعی لێکین و لەسەری بەردەوام بین. لەسەرەوەی کە لە پەرلەمانی عێراقی دیفاع لەسەر زۆر شت دەکەن کاک نەوشیروان، قسەیەک هەیە بەوەی کە لە ئاستی عێراقیە بۆ ئاستی هەرێمی کوردستان دووچاری دژا و دژیەکە بنەوە. بۆ نمونە ئێوە لە بەغدا پێویستە شەڕێک بکەن لەسەرەوەی کە بودجەیەکی باش بێتە هەرێمی کوردستان، بەڵام لە هەرێمی کوردستان بودجەکە بەم شێوە ناشەفافانە پەسەند دەکرێت کە خۆتان لێ ناڕازی بن و هەوڵی پەرلەمانتان بۆ بەجێهێشت. ئەو دژا و دژیە یاخود ئەم حاڵەتەیان ئەم بارودۆخە لای تۆ چۆن کەوتۆتەوە؟ پێم وایە هیچ دژی یەکتری نین، بەعکسەوە ئێمە ئەتوانین پەرلەمانی بەغا وەکو هێزێکی پشتگیری بەهێز بۆ پرۆسی دیموکراتیزەکردن لە کوردستانی عێراق بەکاربێنین. ئێمە با بەراوردی بکەین لە بینی هەلومەرجی کوردستان و هەلومەرجی عێراق. عێراق لە دوای ڕوخانی سەدام حوسێنەوە مەسەلەی ئارام و ئاسایش، ینی نەبوونی ئارام و ئاسایشی لێ دەربێنە دەرەوەکە بۆ خۆشبەختی لە هەرێمی کوردستانە ئاسایش هەبووە، ئارامی هەبووە، بەڵام لە بەغا ئاسایش و ئارامی نەبووە، ئیرهاب هەبووە، تەقینەوە هەبووە. با مقارنەیە بکەین لە بینی ئەو دەسەڵاتە جاجیەکانەوەی کە پێوترێ سێ سوڵتەکە. سەیری پەرلەمانی عێراقی بکە، بەراوردی بکە لەگەڵ پەرلەمانەکەی ئێمە لە 4 ساڵی ڕابردووە، کەس ناتوانێت ئینکاریەوە بکات کە پەرلەمانی بەغا زۆر ئاکتیڤتر و فرەیتر بووە لە بیر و بۆچوونەکانە لە چاو پەرلەمانەکەی هەرێمی کوردستانە. وەرە سەر سوڵتەی قەزایی، سوڵتەی قەزایی لە بەغا تا ئەندازەیەکی زۆر زیاتر لە سوڵتەی قەزایی کوردستان سربەخۆییان هەیە. ئەوان کەمتر تەدەخولی حیزبی لە کاروبارەکانیان و کەمتر تەسیری مەسئولە گەورەکان و دەسەڵاتدارەکانی حکوومەت لێنە. ینی سوڵتەی قەزایی لە بەغا توانین بڵین سربەخۆترە لە کوردستان، سوڵتەی تەشریعی فعالترە، سوڵتەی تەنفیزی کە ئەگەر خۆی بنوێنێ لە کۆمەڵێک لە دام و دەستگاکانی وەکو جێیش و پۆلیس و ئەم جۆرەشتانە سیرەکەی لە ماوەی چەند ساڵی ڕابردووە جێشی عێراقی دروست کراوەتەوە، جێشێکە لەسەر ئەساسی ئینتیما بۆ عێراق. بەیانی وەزیری دیفاع و سەرکردەی یعنی قایدی عامی قواتی مسلحی عێراقی بگۆڕێ، هەر کەسێ بوو بە قایدی عامی قواتی مسلحی عێراقی ئەوان ئیتاعەت یەکەین بە مقارنەکردن لەگەڵ هێزە چەکدارەکانی کوردستانی عێراق. ئەوان کۆمەڵێک مؤسسەی عسکەری و کۆمەڵێک مؤسسەی ئەمنیان دروست کردو بۆ دەوڵەتی عێراقیان دروست کردووە. تا ئێستا ئێمە لە کوردستانە ئەوەمان نییە. وەرە بواری حڕێتی سەحافە بزانێت لە بەغا چەند حڕێتی سەحافە هەیە و لە کوردستانیشە حڕێتی سەحافە تا چه ئەندازەیەکە. لەبەرەوە ئێمە بەغا بە پشتیوانێک گەزانین بۆ پرۆسی دیموکراتیزەکردن. مەسەلەن تۆ میزانێ بە نمونە هێنایەوە، کاتێک لە هەولێر ئێمە تووشی کێشە بین لەسەرەوەی کە میزانێ شەفاف نییە، ئەتوانی لە بەغاش عینی مۆزۆی سارە بکەیت. وەزیری مالیە بانکی بۆ پەرلەمانی بەغا پێی بڵێ جەنابی فڵان کەس، جەنابی وەزیر ئەمسەی حەڤەی میزانی عێراق تەرخان کراوە بۆ هەرێمی کوردستان. ئێمە هاوکارەکانمان لە فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستانە ئەو مەسەلەیان ئیشارە کردووە، بەڵام ئەوان ئامادەنی ناشکرای بکەن. لە بەغا وەزارەتی مالیە هەیە، لە بەغا لە هەموو وەزارەتێکان مفتیشیت هەیە، لە هەموو لەسەر ئاستی عێراق دیوانی ڕقابەی مالی هەیە، لەسەر ئاستی عێراق هەیەتی نەزا هەیە، لە پەرلەمانی عێراقیشە لوزنەیەکە بەناوی نەزاهەوە. هەموو تو ئەتوانی ئەمانیان لێ بروژێنی، ناتوانێت ئەمەوە بە ئاسانی شتەکان بکە بەژێر لێ وەکو چەند ساڵی ڕابردوو. ئەمە پێمان وایە پشتیوانێکی گەورەن بۆ ئێمە. زۆر باش کاک نەوشیروان، ئەگەر چی لەمەوەی کەمتر لە ساڵێک دووساری دوو هەڵبژاردننی قورس بوونەتەوە کە
بەشێک لە چاودێران پێیان وایە دوو پێیەکەی گۆڕانە بەڵام سەبارەت بە پرسی ڕێخ